لە غوربەتا، شیعری محەمەد عومەر عوسمان. سینەی پڕ ئاهم هەورێ تیا دەگری و لە چاوانمەوە باران داناکا، عومریشم بەفری بەر هەتاوێکە، هەر ئەبێ بە شوێن مردنا ڕاکا، کێ بێ پایزی دڵی ئاوارەم بنێتە کۆشی قرمزی بەهار؟ کەشتییەکی وێڵ لە دەریای تووشا، تۆ بڵێی ڕۆژێ بگاتە کەنار؟ با خۆم گێل نەکەم منی غوربەتی، کەنارم تۆف و شەستە بارانە، کەس ناگری بە سەر ڕوخساری منا، تەم و مژێکی دەم ئێوارانە. بۆ شادمانی زۆر کورتە تەمەن، بۆ شۆرەوەری هەر نابڕێتەوە، چۆن گڕ ناگرێ بەفری بەرهەتاو، خۆ دوای چەند ساتێ سەر ئەنێتەوە. بەفری بەرهەتاو چییە جوانێکەی، گەر خوێن نەهێنێ لە دەستی گزنگ، ئەگەر نەبێتە جەنگەڵی هاوار، کە توایەوە عومری نایە چنگ. ئای چەندە مەیلم لە گریانێکە، دڵ و جەرگمی تیا پتوێتەوە، تەنیام و تەنیا کەس نییە باوەش بۆم ئازارەی من بگرێتەوە. لە تاو تەنیایی دوێنێ نیوە شەو چووم سەگێکی مات بگرمە باوەش، چاوانی ئەتگوت گەڵای پاییزە، ئەویش جێی هێشتم تف لە بەختی ڕەش. شەو نیوە شەوان پیاسەی نیوە شەو سەگێک ئاشنا بوو بە ڕۆیشتنی ڕێم، چاوم ئەبڕیە چاوانی زەردی چەمی عاتیفەی ئەڕشتە بەر پێم، لەبەر ڕەهێڵەی برسێتیا ئای ڕەنگە ئەو سەگە ئێستا مردبێ، بە دەم هەناسەی ژیاندەرچوونەوە یادێکی منی تەنیای کردبێ. گوڵی چەند هەورێ وا بوون بە چەپک، برووسکەیەکیش بوو بە گوڵدانی، گوڵدانەشکێت و بە هەناسەیەک باڵام تەڕەکا تاوە بارانی. لە پاسارێکا چۆڕاوگەی باران مچوڕکەوتە زوو دێنێ بە لەشما ئەو ڕۆژانەم بیر ئەکەوێتەوە نیگای پشکۆ بوو لە خوێنی گەشما ئەو ڕۆژانەم بیر ئەکەوێتەوە دڵم بەفر بوو نیگام زەردەپەڕ تلیاک بە خوێنم نائاشنا بوو نە ئەشکی گەرم نە کسپەی جگەر. لێک جیابووینەوە بێ ماڵاوایی، خەونەکانم بوون بە تەم و دووکەڵ، دڵ وێرانەیە و جێی کونە پەپوو، شینێ بگێڕم بۆ جریوەی مەل. ببم بە سۆفی و لە سارایەکدا، خەون بە ڕوخساری خواوە ببینم، ئاخۆ لە نووریا ئەمشارێتەوە، گوێ ڕائەدێرێ بۆ سەدای شینم. ببمە ڕاهیب و لە ناو دێڕێکا، لەگەڵ لێدان و زرنگەی زەنگا، شیوەن کەم بە سەر ڕەشپۆشی خۆم و پەیکەری عیسای مات و بێدەنگا. ئەی لە کنیسەی سۆز و ئەسرینما ڕاهیبەیەکی چاوکاڵی ڕەشپۆش، یەک یەک مۆمەکان داگیرسێنێ و دڵی تەزیوی منەگرێتە کۆش. ساتێ ئەچمە ژێر چەتری بەرباران سیمای دێرینم دێتەوە بەرچاو ساتێ هەورەکان ئەڕەوێنەوە ئەویش ون ئەبێ وەک تنۆکێک ئاو. خۆزگە ئەمتوانی لە ناو پێکێکا ئا ئەو هەورانە گشت بخۆمەوە بە پلەی پەیژەی بروسکەیەکا سەرکەوم بە گڕ دڵبشۆمەوە. ئێواران سەرم ئەبێتە سووتوو لە ساو سێبەری درەختی ئەشکا، درەختی گریەم لق و چڵی ڕووت. کێ چەند گوڵێکی خەندەی لێ بەشکا. خەڵکی بە شێتیان ئەدامە قەڵەم. ئاخ ئەو ڕۆژانەی لە بەر بارانا دڵی پڕ ئەشکم ئەتوایەوە لە چاوەڕوانی دەم ئێوارانە. خەڵکی بە شێتم ئەدەنە قەڵەم. نازانن کە من با خوێنمەوە تنۆکی باران حەرفی شیعرمە و ئاگڕی عەشق چۆتە خوێنمەوە. خۆزگە ئەمتوانی گڕ لە خۆم بەردەم. دووکەڵم ببێ بە تارای سەر ڕووت یان بمرم و سەگ لە لاشەم تێر بێ. دنیای ڕوانینم مردنە و تابووت. تابووتێ بە بەر دەمما ڕادەبرێ ئاخۆ سەر بە چ ماڵێکا بکا لە چ کوختێکی سارد و تەزیوا ڕەشەبای گەرما شینی هەڵبکا. نە ئەتۆ بڵێی ئەو تەختەی تابووتە تەرمی چەند سەوزە درەختێکە ئای لانکەی چەند مەلی لانەواز بووە چ شۆخێ بووە چ زامێکە وای. ئەرخەوانێکم دێنێتەوە یاد بە گۆڕستانێک چۆڵ و ساردەوە چرپەی دوودڵی نامۆ و تەزیوی لە گەردەلوولی شارە شاردەوە. ئەو ئەرخەوانە دەمەو ئێواران ئەچووینە ژێری و بارانی چرپە ئەبۆ ئارامگە و گەردەلوولی شار دڵی نەئەکرد بە بێشکەی خورپە ئەیوت بڕوانە ئەو خامۆشییە مەزار بەهەشتی خۆشی نەدیوە درەختی مەیل و شەڕ و ئاژاوە لە گۆڕا ڕەگ و ڕیشەی ڕزیوە. تا خۆڵەمێشی بکوژ و کوژراو لە گۆڕا لە یەک جیا نەکرێنەوە، مردۆکان مەستی خەوێکی قووڵن، مەلی ئەشک باڵی تیا ناکرێتەوە. وێنەی دوو دڵ و تیرێکمان هەڵکەند لە سەر قەدی ئەو دار ئەرخەوانە، تخوا تۆ بڵێی ئەو دارە مابێ یان ئەویش سووتووی سەر گۆڕەکانە؟ لە ئێوارانە ئای ڕەنگە ئێستا لەسەر بنچکەکەی قەلەڕەشکەیەک هەڵکورمێ و چاوی بڕژێنێ سیحری ڕق و نەگبەتی و فیتنە و گەشکەیەک. ئێوارەیەکی پرتەقاڵییە، دنیا ڕوانینم نوقمی بارانە، دڵ بە کەناری ئاوابوونەوە خوێنی لێ ئەتکێ کەیلی گریانە. لە دنیای دڵی سیا پۆشمەوە چاو غافڵ ناکەم قەت لەو هەورانە هەور تەمەنی ئەداتە باران باران هەناسەی بەو جۆگەلانە جۆگەلە عومری ئەبەخشێتە چەم چەم بە ڕووبار و ڕووبار بە دەریا دەریاش دڵی لە مشتی خۆرایە و نهێنی باران وا لە ژێر سەریا. دڵۆپی باران چەندی سەوزەبێ و لە غەریبیا سەر ئەنێتەوە، چەندی لە لەپی دەستی ونبوونا ئەمرێ و کەس تەرمی نابینێتەوە. دڵۆپی باران تەرمی مردووە یان منداڵێکە گڕوگاڵەکە، ڕێژنە و ڕەهێڵە گەرمەقاقایە یان گریانێکە ماڵەوماڵەکە. ئێوارەیەکی مات و غەمناکە، ڕوانینەکانمی تیا سەرگەردانە، جارجار هەورەکان ئەبنە پەنجەرە، زەردەپەڕ ئەیدا لە ڕووی وێرانە. ئۆقرە و ئیلهامم دارێکی وشکە، نوقمی کزەبای بێ ئارامییە، سەگوەڕی تاوتاو و گرمەی گەواڵە، مۆسیقای دڵی پڕ سەرسامییە. ئای چۆن بەم هەموو ژانەوە ئەژیم کە دڵم لانەی دووپشک و مارە. بە شێوە زیندووم مردووم لە ناخا تۆ بڵێی مردن ببێتە چارە؟ بێ ئەوەی کەسێ منی ناسیبێ ستەمە لاشەم بچێتە ژێر گڵ ئاخ خۆزگە لە ژێر کوختی شیعرێکا ئارامی ئەگرت گەردەلوولی دڵ داد بۆ خوا بم نەهێڵێ بمرم تا خەمم ژانم ئەهۆنێتەوە وەکو چۆن ساڵان بە تاڵی سپی یادی لە قژما ئەنووسێتەوە. مردن لێم گەڕێ ئەمشەو خۆم ئەمرم تا شیعرێ بێنمە بوون و ژینەوە لە سەرابێکام خوێنم ئەسووتێ بە سۆزی تاڤگە و چەمی شینەوە. مردن پێمەڵێ تۆ تەواو شێتی وشە جێی ژانتی تیا نابێتەوە سەرخە سەر سنگم چاوانت لێک نێ کەس نیە فرمێسک بخوێنێتەوە. کوا شیعرێ ژانی من بگرێتە خۆی. شینم پێ بکەنێ بە دەمتانەوە فرمێسکم سەرکا و تانجەرۆیەک بێ بڕژێتە گۆمی ویژدانتانەوە ئاخ بۆ تانجەرۆش تانجەرۆی جاران تۆ بڵێی چاوم پێی ڕوون بێتەوە. تۆ بڵێی قژی ماش و برنجم بە دیدارێکی ڕەش ببێتەوە؟ بیرمە مناڵ بووم لەگەڵ باوکما لە تەنیشت پردە ڕووخاوەکەوە قولاپی ماسی گرتن لە دەستما و قاچم ئەخستە نێو ئاوەکەوە. ئای بە مناڵی بە نووکی قولاپ چەند کۆرپە ماسی ناو تەنجەرۆم کوشت، ماسیەکی ناو گۆمی تەنیاییم. دەرکی مەرگ لە خۆم کەوتۆتە سەر پشت. من پرسەیەکم هیچ کەس نامبینێ بێت و دانیشێ و فڕکا قاوەیەک وربێتەوە لە دەریای ناڵینم بگری بۆ مەرگی چەند سەرچاوەیەک. دریای ناڵینم گۆڕستانێکە، ئارامگەی سەدان چەمی سەربڕاو، چەم قەت سەرچاوە نابینێتەوە. بەفری خۆزگەشم ڕۆیی بوو بە ئاو. بە سۆز و یادی هەواری باڵای زستانی پار بوو لە ڕێبەندانا، بەفری بەر دەرگام کرد بە پەیکەرێ تا تەزووی ئۆخەی بێنێ بە گیانا. نەک ئۆخەی هەردەم، بۆ تاقە ساتێ. بەفرینە کچێ بەفری سارد و سڕ شێوەی بنوێنێ و هەناسەی ئۆخەی دەمارەکانم پڕ بکا لە گڕ. شەوبا هەڵکات و بیبەستێ پەیکەر تاکو یەک دوو ڕۆژ بمێنێتەوە بەر لەوەی خۆر چنگ لە سینەی گیرکا عومری جوانی لێ بسێنێتەوە. شەو نووستم سبەی کاتی چێشتەنگاو بووبوو بە هەڵم پەیکەری باڵای. لەو ڕۆژەوە من لە تیشکی ڕۆژا وێڵم بۆ ورشە و پرشەی نێو نیگای. جوانی تەمەن کورت عیشقێک ئەبەدی بۆ زەردەپەڕێ لە ئاوابوونا وانەی مەشقێکی بێ کۆتاییە. لە جوان پەرستی دڵەی زەبوونە. ئۆف دنیای جوانیش مۆمی کوژاوەم خۆی تیا نوێنێ دیمەنێکی پەست سیمای پەپوولەی هەڵقرچاوی شەو لە تەماشاما گریانێکە خەست. مۆمیش تەمەنی کزەی سووتانی بارمتەی دەنکە شقارتەیەکە. هەر دەستێکیش بێ دایبگرسێنێ باعیسی مەرگی پەپوولەیەکە. چەندین شەو لە سەر زرگەکان من بوومە کۆی زووخاڵ سووتام وەکوو مۆم لە سەر نزرگەی دڵم شایەخێ مۆمێکی نیگای دانەگیرسان بۆم. من میراتگری سەدان پاییزم، هەتاوی خەمی من ئاوا نابێ هەتاوێک سارد و سڕ وەک مردوو، ڕەنگە بوونیشم فرمێسکی خوا بێ. خوا گەورەیی خۆی بە من بەخشیوە بۆ ئازارەکان لە هەستکردنا ئەو شەپۆلانە و کەشتییەکی شڕ هەرس دەهێنم لە خۆ گرتنا. مردن گێژاوە بێ سەوڵە کەشتیم، ڕێشم گەرداوی چەقۆ و خەنجەرە. چش لە مردنم لەم ڕێیە تووشە گەر گۆرانییەک بێ بە پەنجەرە چی سامناکترە چی غەمناکترە لە منێکی تەنیای ناو دورگەیەک چۆڵ گیانێکی ماندوو هەستێکی نالی خۆزگەی ماچێکی دەشتی خاک و خۆڵ. کێ بۆ خەزانی عومری منەگری کێ بەدیەکا گەڵا ڕێزانی پایز فرمێسکە لە چاوی هەورا کوا هەوری من و قوڵپی گریانی.